کارکردنە بۆ نۆژەنگکردنەوەی ڕێگەی بالیسان بێتواتە. ڕێگایەکی سەرەکی و قەرەباڵغ لە هاتووت چۆ. بەڵام پڕە لە چاڵی و چۆڵی و لە زۆر شوێن بە تەواوی تێک چووە. تەمەنی قیرکردنی ڕێگاکە زیاترە لە 40 ساڵ. هەر بۆیە بەشی سەرەوەی قیڕەکە لادەبرێت و دواتر فەرش دەکرێتەوە. تێکچوونی ڕێگاکە جێگای نیگەرانی زۆری شۆفێران و گوندنشینانی سنووری خۆشناوەتیە. ئەوان لێرەوە کار و کەسابەت دەکەن و بەرهەمەکانیان دەگەێنە شارەکان. هەر بۆیە پار ساڵ ناڕزایەتی و تەنانەت مانگرتن و داخستنی ڕێگاکەی بەڕووی بارهەڵگراندە بۆ ماوەی دوو هەفتە لێکەوتەوە. ئەو ڕێڕەیەکی بە حەقەت هەر سیارەی وێران کرد لە دێر زەمانەوە بەڕاستی 5-6 ساران ئەوە هەر ڕێنیە. ڕێنیە ئێستا ئەگە بە من بی ئەگە ئەرکم نەبی ئەو ڕۆلۆ تازیەکیاتم بنەخۆ ئەسلم بەو ڕێی دانایم ئەگە ئیشمان نەبی. کورە ڕێیەکی خراپە. وەسا ئەو مەکایینەیە بینم لەسا ئەو ڕێ هەر مەسەلەن لە بالیسانەوە هەتا دێتە ئێرە بەرە وشکارتا ئەمن زۆر زۆر خۆشعارم هەکەت بە و ڕێی کە چاک دەکرێ. ڕێیەکی مهیمە. ڕێگەی بالیسان بێتواتە ساڵی 2019 بەشێکی نۆژەنکراوەتەوە. ئەو بەشی ئێستا کاری نۆژەنکردنەوەی تێدا دەکرێن نزیکەی 30 کیلۆمەتر. ماوە جێبەجێکردنی پرۆژەکە 200 ڕۆژە و 3 ملیار و 600 ملیۆن دیناری لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە بۆ تەرخانکراوە. پێداگریمان لەسەرەوەی کرد پارەکە بڵاو نەکرێت بە هەمجادەکەیدا ئەوەی کە بۆی تەرخانکراوە چەندی پێدرێتی هەمووی هەڵجرێتەوە نۆژەن بکرێتەوە لە نوێ. خۆشبەختانە هەم سوپاسی ئەنجومەنی وەزیرانەکەین کە بڕیاری لەسەر خەرجکردنی پارەکەیدا هەم وەزارەتی ئاوەدانکردنەوە کە مەیدانی ستافی وەزارەت و جنابی وەزیر خۆی سەردانی سنوورەکەی کرد لە نزیکەوە. بینیان کە جادەکە گرنگێکی زۆری هەیە بۆ سنوورەکە بۆیە بڕیاریاندا لەسەر نۆژانکردنەوەی تەرخانکردنی نزیکەی 3 ملیار و 622 ملیۆنە لە ماوەی 200 ڕۆژدا ڕێگاکە نۆژە نەکرێتەوە. ڕێگای بێتواتە خەلیفان کە لە بالیسان و سنووری خۆشناوەتیەوە تێدەپەڕێ ڕێگایەکی سەرەکیە و هاتوو چۆی ئەو بار هەڵگرانەی لەسرە کە لە دەروازەکانی حاجی ئۆمەران و ئیبراهیم خەلیلەوە بەرەو پارێزگای سلێمانی دێت. ڕێگاکە ناوەڕاستی ساڵی 70 پێرتاوکراوە و لەو کاتەوە تەنها ساڵی 2006 بەشێکی لێ نۆژەنکراوەتەوە. بۆیە بە تەواوی تێک چووە. ئاراسەمی کوردستان 24 بالیسان.